سڵاو لێبێ مامۆستا گیان، دیارە بەڕێزتان وەکو هاوڵاتیەکی شاری کەرکوک، بە ڕای بەڕێزتان لە ئێستادا کەرکوک لە چی دۆخێکدایە، هاوڵاتیانی شاری کەرکوک بە تایبەتی کوردانی کەرکوک حاڵیان چۆنە و ئایندەی کەرکوک چۆن دەبینی لەم بارودۆخەدا؟ سڵاو بۆ ئێوە، سوپاس بۆ ئەم دیمانەیە. بێگومان یانی ئەوەنەی بە بیرۆری من بێت هەرگیز هێندە کەرکوک بارودۆخی خراپ نەبووە لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی خزمەتگوزارییەوە، لە ڕووی تەندروستییەوە، لە ڕووی پەروەردەوە، لە ڕووی کۆمەڵایەتییەوە، لە هەموو ڕوویەکەوە لە ناهەموارترین بارودۆخدایە. لە ڕووی با بڵێین ئیدارەدانەوە، ئیدارەیەکی زۆر خراپ و گەندەڵ و نابەجێ و لێنەهاتوو لێنەوەشاوە، ئەرکی ئەو کارەی پێ سپێردراوە، ئیدارەدانی شارێکی دەوڵەمەن و خاوەن مێژوو و دێرینی وەکو کەرکووک، بێ گومان ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە خەڵکەکە تووشی ئیحبات بووە، تووشی نائومێدی بووە، تووشی بێباکی بووە، لەسەر یانی لەسەر دەستی هەموو سیاسیەکان هەموو حیزبەکان یانی خەڵکیان تەواو نائومێد کرد پشتیان لە خەڵک کرد بارودۆخیی ناهەمواریان هێنایە سەر خەڵکە کە خەڵک نەتوانێ مامەڵەی لەگەڵا بکات خەڵک نەتوانێ ڕای خۆی بە ڕوونی دەرببڕێ خەڵک نەتو یانی خەڵک لە هیچ شتێکی خۆی بەڕاستی ئەمین نییە و تووشی بێباکییەکی ئەوتۆ هاتووە گوێی نەداتێ یانی تەنها تەمەن بەڕێ ئەخا و ڕۆژگار بەڕێ ئەخا و ئەژێت چاوەڕوانی مەرگە چاوەڕوانی ژیان نییە لە پێناوی مەرگا ئەژێ کە لە کاتێکا خەڵک فێر بوو پێشتر بۆ ژیان بمرێ بەڵام ئەمڕۆ بۆ مردن ئەژێت بێگومان یانی ئەمە تەنها بێگومان خەڵک خۆی خەتابارە لەمەیا بەڵام تاوانی سەرەکی تاوانی بنچینەیی ئۆباڵی گەورە لە ئەستۆی حیزبەکانە، لە ئەستۆی لایەنە سیاسییەکانە، لە ئەستۆی ئەوانەیە کە خۆیان بە پێشەنگی خەڵک زانیوە، لە ئەستۆی ڕۆشنبیرانە ئەگەر هەبن، لە ئەستۆی دەستەبژێر و پیاوانی ئایینی و کەسایەتی و هەموو ئەوانەن کە دەور و تەئسیریان هەیە، هەموو ئەوانەن کە خەڵک گوێیان لێ ئەگرێ کە نابێ بەم ناهەموارەیە قایل بن، یانی ئەمڕۆی کەرکووک لە سەدەکانی ناوەڕاستی ئەورووپا ئەچێ. پیس و پەڵۆخی خەڵکی هەراسان کردووە تەنانەت یانی بۆ نمونەیەکی زۆر سادە کارەبا لێی بێبەشە فەرمانگەی دابەشکردنی کارەبا هێندە کارەبا ئەداتە خەڵک هێندەی کە مۆلیدەکە داینەگیرسێنێ لە کاتی مۆلیدەکە یانی ئەویش وەک ئەو وایە کە ناحەزی و جۆرە بەربەرکانەیەکی یان جەنگێکی دەروونی لەگەڵ خەڵکا بکا. بێگومان ئەمانە هەمووی باری خەڵکی گران کردووە، خەڵکی هێندەی تر نائومێد کردووە. تەنها دەرفەتێک کە من بیبینم، ڕاستە زۆر تونێلەکە زۆر تاریکە، ئاسۆکە زۆر لێڵە، بەڵام تەنها دەرفەتێک کە بیبینم گەنجان لەگەڵ خەڵکانی خاوەن غیرەت و خاوەن هۆش و بیر کە ئەبێ ئەمانە یەک بگرن، ئەم بارودۆخە بگۆڕن. قایل نەبن چیتر لەوەی زیاتر ئیهانەیان پێ بکرێ و کەرامەتیان مەساسی پێ بکرێ، ئەمانە هەموو مافی سەرەتایی و بنچینەیی مرۆڤن، یانی مافە بنەڕەتیەکانی مرۆڤن کە هەموو عەهدە دەوڵەتیەکان باسیان کردووە، کە هەموو ئاینەکان پاراستویانە، کە مرۆڤ لە ناخی خۆیا سادەترین مرۆڤ درکی پێ ئەکا، بەڵام ئەمڕۆ نیەتی و لە دەستی داوە. دەستەکانت خۆش مامۆستا گیان سوپاس بۆ ڕوونکردنەوەکانت.